هیوادارم ئەم شتە جوانە لە لادێوە بڕاتەوە بۆ شار. بەداخەوە لە ڕۆژی 10ی 12 کە دەکاتە ڕۆژی جاڕنامەی گەردوونی مافی مرۆڤ لە گوندی ڕێژنەی ئازیز دەستێکی ناحەز کەسێکی دەروون نەخۆش هەستاوە بە سووتاندنی داربەڕوویەک کە تەمەنی زیاتر لە 200 ساڵە. بێگومان ئەم داربەڕووە جگە لەوەی کە لە ڕووی ژینگەییەوە جوانییەکی بەخشیوە بە ناوچەکە و هەروەها کاریگەری ئیجابی هەیە لەسەر پاککردنەوەی سرووشتی ناوچەکە و هەڵمژینی دۆمۆکسیدی کاربۆن و بەخشینی ئۆکسجین بە ناوچەکە، لە هەمان کاتا یاد و یادگاری و بیرەوەری خەڵکی ئەم گوندەی و باباپیرانی خەڵکی ئەم گوندەی لەگەڵایە. بەداخەوە سووتاندنی ئەو درەختە جگە لە زیان گەیاندن بە ژینگە، جگە لەوەی کە ئەو خەڵکەی ئەم کارەی کردووە وەکو کەسێکی دەروون نەخۆش دەتوانرێت تۆمار بکرێت. بۆ ئەو مەبەستە خەڵکی ئازیزی ئەم گوندە لە لایەنە پەیوەندیدارەکان لە پۆلیسی دارستان سکاڵایان تۆمار کردووە. گوندارەوان نەجم ئەمڕۆ هاتوین بەشداریمان کردووە لە گوندی ڕێژنە بە مەبەستی ڕواندنی 200 نەمامی بەڕوو لە جێیە و بەڕۆی کە سوتێنرا بوو لە چەند ڕۆژی ڕابردووە و هێرش کرا بۆ سەری. ئێمە لێرەیا دوو پەیاممان هەیە، یەکەمیان ژیانەوەیە، دووەمیان پەیامێکە بۆ ئەو کەسانەی کە ئەو کارە ئەکەن، چونکە ئەم کارە زۆر مەترسیدارە و لە هەر کوێیەکی ئەم دنیایە درەختێک ببڕێتەوە یان بسوتێنرێت کاریگەری گەورە لەسەر داهاتووی ئێمە و نەوەکانیشمان ئەکات و بۆیە ئێمە ڕاوەسین وەکەوەی کە ڕابوەسین وتر پشتسار بینەوە لەوە و ئەو جێگەیە وەکو مۆنۆمێنتێکی لێ ئەەکەین بۆ ئەوەی کە لە داهاتووە بە هەموو دنیای بڵین کە درەخت پاراستنی لە ئەستۆی هەموومانە نەگەوەی کە تەنها کەسانێک بێن درەختەکان بڕوێنن و دواتریش کەسانێکی تر بێن بیانسووتێنن. دارستانەکانی باشووری کوردستان ینی بە درەختی بەڕوو ناسراون و درەختەکان دارستانەکان سەروەتێکی گەورەی سروشتین و سەرچاوەی دابینکەری ئۆکسجینن، بەڵام بەداخەوە دەبینین لەلایەک لەلایەن دەوڵەتانی دراوسێ تورکیا، ئێران درەختەکان دەبڕێنەوە، ئاگریان تێبەرەدرێت و لە ناوخۆی خۆشمانە بە هۆکاری جیاجیا و پاساوی جیاجیا وەکو ئەو درەختە کە تەمەنی وەکو خەڵکی گوندەکە دەڵێن زیاتر لە 200 ساڵە درەختێکە لە جۆری بەڕوو بەڵام سووتێنراوە و دواتریش ئەو درەختە ینی بۆ بەدار و ژیانی لە دەست داوە. لە ڕاستی ئەمە زیانێکی زۆر زۆر گەورەیە چەند نەمام بڕوێنرێ ناتوانێت قەرەبووی ژیانی ئەو درەختە بکاتەوە بەڵام ئێمە وەکو ڕێکخراوی سروشتی کوردستان بە هاوبەشی لەگەڵ ڕێکخراوی ئازادبوون و دەستەی کوردستانی بۆ دراسات و توێژینەوە و دامەزراوەی ڕووەکی کوردستان و لە هەمووی گرنگتر بە بەشداری و پاڵپشتی خەڵکی گوندەکە بۆ خۆیان، ئەمڕۆ هەڵمەتی چاندنی 200 نەماممان لێرە ئەنجامدا.